لەبەر سێ بەندی چوار ڕانانی لە ڕاناندا پرسیاری دوازدەمان هەیە لاپەڕە 110 مانگێکی دەستکرد هەیە لێرە ئەو مانگە دەستکردەکەیە چاودێری زەوی دەکا چاودێری بەشێکی زەوی دەکا هەندێک داواکاری هەیە ئەلف دەڵێ بیسەر مێنە ئێز یەکسانە بە ئار جاران ئەلف ڕێ ئەلف دەڵێ بیسەر مێنە ئێز یەکسانە بە ئار جاران یەک لەسەر سانیە تێتە کەمێک ئێمەش دێین ئەوە دەسەلمێنین ئەو ڕێ ئەلف پرسیاری دوازدەیە لاپەڕە 110 ئەو لە وێنەیەدا ئەو گۆشەی تێتایە مانگە دەستکردەکە لێرەیە ئەو گۆی زەویە تاوان کە چاودێری ئەو بەشەی دەکا هەر لێرە بۆ ئێرە نیوتیری گۆی زەویە هەر لێرە بۆ ئێرەش هەر نیوتیری گۆی زەویە دووری مانگە دەستکردەکە لە زەویچە ئەو فەترەیە لێرە بۆ ئێرە هێچە ئەوە لە کتێبەکە دراوە دەڵێ ئەوە بسەلمێنە هێز یەکسانە بە ئەوە بسەلمێنە ئێمەش دێین ساین بەکاردێنین ساینی ئەو گۆشەیە یەکسانە بە بەرامبەر لەسەر ژێ ئێرە لێرەوە بۆ ئێرە ژێ بۆ لەبەرەوەی بەرامبەر بە گۆشەی نەوەتە ئەو گۆشە نەوەتە بەرامبەر لەسەر ژێ ساین تێتە دەڵێن ئەوە دەڵێ بسەلمێنە فەڕێ ئەلف فەڕێ ئەلف دەڵێ ئەوە بسەلمێنە دەڵێن ساین تێتە یەکسانە بەرامبەر لەسەر ژێ بەرامبەرەکەمان ئارە بەرامبەر گۆشەی تێتە ئارە ژێەکە ئێچ کۆ ئارە ئەلێرەوە ژێەکە ئەلێرەوە تا ئێرە ئێچە ئەلێرەش تا ئێرە ئارە کەواتە دەبێتە ئێچ کۆ ئار بەرامبەر لەسەر ژێ ژێ دەبێت ئێچ کۆ ئار یان ئار کۆ ئێچ فەرقی نییە کەواتە ئێستا ئەو مامە دەستکەوت لێرە دەست پێ دەکەین دەگەینە ئەوەیان ئێچ بەتەنیا دەبێ دۆزینەوە تەوانەوە ساینە ژێرەکەی یەکە ساین جارانەوە یەکسانە بەوە جاران ئەوە یعنی ئار جاران یەک بە دولاو دونێوان ئار جاران یەک دەکە یعنی ساین تێتە جاران ئێچ کۆ ئار یەکسانە بە ئار برۆی ئار جاران یەک دەکاتە ئار ساینیش جارانی ئێچ کۆ ئار کراوە ئێستا جارانی ناوکانی دەکەین دەبێتە ئێچ ساین تێتە جارانی ئێچمان کرد کۆ ئار ساین تێتە یەکسانە بە ئار جارانی ناوکانمان کرد ئێستا ئێچ ساین تێتە یەکسانە بە ئار ئەوە کۆیە دەبینە ئەو بەر دەبێتە کەم ئار کەم ئار ساین تێتە ئێستا دەتوانین ساینەکە بینە بن ئەوەی ئەو بەر ساینەکە دەتوانین بینە بن ئار کەم ئار ساین تێتە لەسەر ساین تێتە ئەوە ئێچمان دەرچوان ئێستا محاوارە دەکەین وەکو ئەوەی داوای کردووە وەکو ئەوەی دەکەین دەبێ ئارەکە لە دەرێبێ بە جێ هاباژۆر بگیرێ ئێمەش بە هاباژۆری دەگرین و یەکسانە بە ئارەکە هاباژۆر دەگرین کەواتە سەرەوە دەبێتە چی سەرەوە دەمێنێتەوە یەک کەم ساین تێتە لەسەر ساین تێتە ئاوای لێدێ ئەو ئارێکمان هاوبەژوەر کرد لەسەرەوە ئار دابەژە ئار یەک ئار ساین تێتە دابەژە ئار دەبێتە ساین تێتە ئێستا ئەوە دەتوانین ئەو ساین تێتەیە دەتوانین ئەو ساین تێتەیە بدەینە ئەوە جاران هەیە لە مابەینی ئارەکە و کەوانەکە جاران هەیە کەواتە دەتوانین ساینەکە بدەینە بەشێکیان دەتوانین نەیدەینە هەردووچیان گەر کۆ کەم هەبووە دەبایە بدەینە هەردووچیان بەزەبەرەوەی جاران هەیە دەتوانین بدەینە ئەو بەشە ئارەکە لە جێ خۆی ساینەکە دێینە ئەو بەشە کە دەیدەینە ئەو بەشە ئەو بەشە دوو بەشە دوو ڕادێ ئافوو دو
دو ڕادەیە، یەکە لەگەڵ ساین نەق ساین تێتا دەیدێن هەردووچیان بەجێ، دەبێتە یەک لەسەر ساین تێتا ناقسن ساین تێتا لەسەر ساین تێتا. ئەوە کەدامان ئەو بەشەیان، ئەو بەشە لە ڕوو دوو ڕادە پێکاتوە، دەتوانین بیدەینە هەردوو ڕادەکە بەجێ، دامانە یەک دامانە ساینیش. ئێستا ئەوەش دەبێتە هەرجاران یەک لەسەر ساین تێتا کەم یەک. ئەوەش داواکراوەکەی وەکو ئەو داواکراوەیە کە فەرعی ئەلف داوای کردووە بێت، هەر وەکو ئەو دەرمان چواندووە، ئەو فەرعی ئەلف بوو. فەرعی با هەیە تێکڕای گۆڕانی ئێس بە پێی سێتا دۆزەوە عێندی ئێس بای دی تێتا. تێکڕای گۆڕانی ئێس یعنی دی ئێس بای دی تێتا. دەڵێ بیدۆزەوە ئەوە بیدۆزەوە، دەڵێ دی ئێس بای دی تێتا بدۆزەوە. چی تریش داوا کردووە؟ سێتای داوە سیە، سێتا سیە، هینیشی داوە، هارشی داوە، سەر سێ حەوت سێ کیلۆمەتر. ئەو دوانەی داوەت ئێمە. ئێمە زین ئەو داتاشای ئەوەیە چێوە دەگرین، ئەوە یاساکەمانە هەمانە لە فەڕی ئەلف دی ئێس لەسەر یانی داتاشا بە پێی تێتا، دی ئێس لەتەر دی تێتا. ئەوە وەردەگرین. ئێستا دەتوانین داتاشای ئەوە وەرگرین بە پێی تێتا. دەتوانین ئەوەی ئەوالێ بکەین بۆ ئاسانی ئارەکەی جاران ناوکانە بکەین. ئار دەبێتە ئار لەسەر ساین تێتا کەم ئار. ئێستا دێین داتاشاوی ئەوەی وەردەگرین، داتاشای ئەوەی وەردەگرین. تەمەن ئار سابت حسابە، کەواتە داتاشای ئار لەسەر ساین تێتا دەبێتە چی؟ ئارەکە بەجێ لە دەرەوە، یەک لەسەر ساین تێتا دەمێنێتەوە، یەک لەسەر ساین تێتاش دەبێتە ساین تواندووی تێتا، ئەنی ژێرە تواندوو، ژێرە جاران داتاشاوی سەرە. داتاشاوی سەرە وتمان نییە کە ئارەکەمانی ناوەتە دەرەوە، داتاشاوی سەرە دەگای یعنی سفر. ژێرە جاران داتاشاوی سەرە یەک ماوەتەوە، داتاشاوی یەکیش دەبێتە سفر، کەواتە دەبێتە سفر کەم. سەرە یەکە جاران داتاشاوی ژێرە، داتاشاوی ژێرە داتاشاوی ساین کۆساین تێتایە کەوانە دادەخێنەوە کەم. کەم داتاشاوی ئار، ئار لە بەرەوەی سابت حسابە، وتمان داتاشاوەکەی دەکا سفر، کەواتە ئێستا دی ئێچ لەسەر دی تێتا، ئەوەی کە داوای کردووە، ئەوەی کە داوای کردووە تێکڕای گۆڕانی ئێچ بە پێی سێتایە. ئەومانەی ئەومانە چییە؟ تێکڕای گۆڕانی ئێچ بە پێی تێتا، تێکڕای گۆڕانی ئێچ بە پێی تێتا. ئێستا دەتوانین هەموو ئەو ڕقەمانی کە دایەت ئێمە داینینەوە. ئارەکەمان چەندە؟ شەش سێ حەوت سێ کەوانە ئەو سفرە هیچ کەم کۆساینی سی، سێتایەکە سیە لەسەر ساینی سی هەمووی تواندوو، کەوانەی دادەخێنەوە کەم سفرەکەش ساوی بۆ ناکرێنی. ئەوە بە حاسبی حسابی دەکەی و ڕقەمێکت بۆ دەدەچێ و دەبێتە دی ئێس لەسەر دی سێتە. هەمووی زانراوە ئەوە ڕقەمە، ئەوە هەر کۆساین سی ڕقەمە، ساین سی دەکا یەک لەسەر دوو، ئەوە دەکا ڕێژی سێ لەسەر دوو. هەمووی حساب دەکەی بە حاسبی و ڕقەمێکت بۆ دەدەچێ ئاخی دەکەی. وابزانم ئیتر ڕقەمێک دەدەچێ بە کاتی پێ نەکوژین. ئەو پرسیاری دوازدە بوو، پرسیاری سێزدەمان هەیە، پرسیاری سێزدە.
عین الله پرست و ده و یک سنه داره یک اسکوبی حسن او پرسیاری 13 مکتب انگلیزی کج نیا برام با حلی که این مشکلی نیا دلن او پیوندی له ما بین وای او اکس وای اکسانه با اکس کو بی پیوندی له ما بین وای او اکس دره که ایو بی دوج ماری راستین و دب نه هریک له گوراکان نقشه که پی تی و تیکرای گورانی اکس نگوره یعنی دی اکس با دی تی هوا نگوره اکس با دی تی نگوره یعنی کی کی نگوره او لپسیار که دره او دره تیکرای گورانی اکس نگوره ای تیکرای گورانی وایش نگوره او پسیار که دی دره ای تیکرای گورانی وای نگوره اگر وابو ای تیکرای گورانه که با تیکرای گورانی اکس یکسان دیبت همارون که همش دین داتا شای وده گرین یعنی دی وای بای دی تی این داتا شای هر دوله وده گرین یوا او دیبتا دی وای بای دی تی او دیبتا ای دی اکس بای دی تی امروی داتا شاو پی تی ها که آتا دبی داتا شاو ای اکس دبیتا ای دی اکس بای دی تی اگر با پی اکس بای هد دما نوسی ای پرام لبروی با پی تی ها دلین ای دی اکس بای دی تی داتا شای بیش صفره ایسا او دبیتا دی وای بای دی تی اکسان با ای او اوتمان دی اکس بای دی تی لپرسیار که دراوه ثابت ها دبتا ای که که اتا دی وای داتاشا بپی داتاشای وای بپی کاتیش تکرای گورانی وایش هر نگور درچو ای نگوره کهیش نگوره اویش هر نگور درچو یعنی ولای پرسیار که ویا بله ولای پرسیار که ویا تکرای گورانی وای بپی تی هر نگور درچو ای کهی یکسان دبن او کاتی او ای یک بی اگر او ای یک بی تکرای گورانی وای و یکیز یک سانده بین بو نبروی اگر او ای یک بی دبت یک زاران کی اگر ای یک بی دی وای بای دی تی یک سانده با یک زاران کی و یک سانده با کی یعنی وکو دی یکز بای دی تی یکی دیده تو هر چان دبنا کی یک سانده بین او کاتا او پرسیاری سیزده بو پرسیاری چوارده من هیا لپاره سطوی هزده طبعا لکتبی چپی تازه هیه پسید شوهده گوشی ویه لکتبی کون نیه او پسیده گوشی ویه پسید چپی تازه دروین پسید چوهده دلیه نقشه لادانی تنشی جولا بریتیه لا ایس افتی یکسانه با تیتو هسته کم شش تیتو هندو کونوتی تودانی تنکه لد کاتی بدوزه و اویلی بیر چولا کتی بنوسی لچی کاتی خوری خیراکی دی بیت صفر نوسی ایتی کاتی خیراکی دی بیت صفر دی بیر بلای لچی کاتی خیراکی دی بیت صفر این دو داوکاریه تودانی دوی تودانی ساتی هروا کهی خیراکی دلای دی بیت صفر ایم از این ایجه سر او معلوماتا دکیم که همانا دلاین نقشه کمان هی نقشه لادان S of T یکسانه با T توان سه کم شش T توان دو کنوتی کنوتی او نقشه منه دلیل تودام دوزو تودان لهر ساته تودانی تنکه لهر کاتک داب دوزو من امش بو بو دوزینوی تودان دوی در تشتایی دوم وارگرین در تشتایی دومی لادن در تشتایی یکم واردگرین او لادن ها در تشتایی یکم اکی دوی در تیتوان سه دوی در سه تیتوان دو کم شش دو جارن کم شش دکا کم دو آزده یکی یکم دکنه دوی در تی کو نو تیش در تشتایی نویه او بو خیرهی دکنه تودان دوی در از دبل داشتی یکسانه با شش تی کم دو آزده اوش صفر که باته و
نقشەی تاودانە لە هەر کاتێک هەر کاتێک دانێوە تاودانێکی جیاواز دەست دەکەوێت. نقشەی تاودانی ساتیە بە پێی تی دەگۆڕێت تاودانەکە لەبەری تی تێدایە. ئەوە وڵای پرسیاری چەند بوو دوای دەڵێت چی کاتێک خێراییەکەی دەبێتە سفر. تەمان ئەوە نەخشەی خێراییمان بوو دەڵێت چی کاتێک دەبێتە سفر، یعنی تی دەدۆزینەوە، ئەوە یەکسان دەکەین بە سفر ئێمە. سێ تی توان دوو کەم دوازدە تی کۆنۆ یەکسانی دەکەین بە سفر. ئەوە نەخشەی خێراییەکەمان بوو، داتەشەوی یەکەمی لادانە نەخشەی خێراییەکەمانە دەکەینە سفر. ئێستا هەمووی دابەش سێ دەکەین، دەبێتە تی توان دوو کەم دوازدە دابەش سێ چوار تی نۆ دابەش سێ دەبێتە کۆ سێ سانە بە سفر. تی دەدۆزینەوە لە چ کاتێک خێرایی دەبێتە سفر، یعنی تیەکە دەدۆزینەوە. ئێستا ئەوەش دەبێتە دوو کەوانە بە ڕێگای تاقیکردنەوە لەبەرەوەی ناوەڕاست بەتەنیا کەمە هەردووچی دەبێتە کەم. تی توان دوو پێکاتووە لە تی جاران تی، سێش پێکاتووە لە یەک جاران سێ. کەم سێتی و کەم تی کەم چوارتی کەواتە ڕاستمە هەڵکردووە، کەواتە یان ئەو سفرە یان ئەو سفرە. ئەگەر ئەو کەوانەیان سفر بێ، تی یەکسانە بە سێ، یان تی یەکسانە بە، ئەگەر ئەو کەوانەیان سفر بێ، تی یەکسانە بە یەک. کەواتە لە چرکە یەکەم و سێم خێرایی دەبێتە سفر. ئەوە زوڵامی پەشەکەی تری پرسیاری چواردە بوو. پرسیاری پازدەمان هەیە. پرسیاری پازدە لاپەڕە 111 سەری پازدە باڵۆنێکمان هەیە، دەڵێ باڵۆنێک بە خێرایی سێ مەتر لەسەر چرکە بەرز دەبێتەوە. باڵۆنێکمان هەیە بە خێرایی سێ مەتر لەسەر چرکە بەرز دەبێتەوە. ئەو باڵۆنەکە ئەگریمان بەرز دەبێتەوە. بە دەرچوونێک لە خاڵێکی سەرزەوی کە سیمەتر لە چاودێرێک دوورە، چاودێرێک لێرەیە، سیمەتر دوورە چاودێرێک لە عین زەلامێک لێر ڕاوەستاوە، سیمەتر لە شوێنی باڵۆنەکەەوە دوورە، سیمەتر لە شوێنی باڵۆنەکەەوە دوورە. تەمام بە خێراییەکەشی بڵێن ئەگەرەوە خێرایی بێ، ئەوە ئێچ بێ، هێندی ئێچ لەسەر دیتی سەرە بە چەند سێ مەتر لەسەر چرکە، سێ مەتر لەسەر چرکە، دیێچ لەسەر دیتی. لەبەرەوەی دەڵێ بە باڵۆنێک بە خێرایی سێ مەتر لەسەر چرکە بەرز دەبێت، هێندی ئێچ لەسەر دیتی، یعنی ئەو مەسافەی ئێمە دەکەین ئێچ ئەوەش هەرداوە. دەڵێ تێکڕای گۆڕانی بەرزە گۆشەکە بدۆزەوە، هێندی ئێچ لە بەرزە گۆشە، یعنی سێری ئەو هینە سێری ئەو باڵۆنە دەکا، گۆشەیەک دروست دەکا کە ئەو نەفەری هەیە سێری باڵۆنەکە دەکا. گۆشەیەک لە مابینی چاوی و باڵۆنەکە هەیە، گۆشەکە کرێتەیە. دەڵێ تێکڕای گۆڕانی بەرزە گۆشە بدۆزەوە، یعنی دی سێتا لەسەر دیتی، ئەوە بەرزە گۆشەیە. تێکڕای گۆڕانی ئەو گۆشەیە بدۆزەوە. تەمان کە چەند باڵۆنەکە بەرز دەبێتەوە ئەو گۆشەیەش دەگۆڕێنجا، بۆیە دەڵێت تێکڕای گۆڕانی ئەو گۆشەیە بدۆزەوە. دی ئەنی دی سێتا بای دیتی. دەڵێ کاتێک باڵۆنەکە سی مەتر لەسەر ڕووی زەوی بەرز بێت، یعنی ئەو هێچە یەکسانە بە سی مەتر، ئەو هێچە ئەوەشی داوە دەڵێ یەکسانە بە سی مەتر. ئێمەش دێن لەوە دەست پێ دەکەین تانی ئەو گۆشەیە یەکسانە بەرامبەر لەسەر تەنیشت. تەمانی ئێرە ئەو گۆشەنەوە تا ئەوە دەبێتە جێ لە نسبەت ئەو گۆشەیەوە، ئێرە بەرامبەرە ئێرە تەنیشتە. کەواتە لەوەی دەست پێ دەکەین دەڵێن تانی تێتا یەکسانە بەرامبەر، یعنی بەرامبەرەکەمان سیە لەسەر تەنیشت، تەنیشتەکەشمان هەر سیە یەکسانە بە یەک، هەین تانی سێتامان بۆ دەرچوو یەکە. سەدین هەمان یاسا دەنووسینەوە، هەمان یاسا ڕێنتانی سێتا
جارە بە گۆڕایی دەنووسین. ئێز لەسەر بەرامبەر لەسەر تەنیژ، ئێز لەسەر سی. ئەو جارە بە ئێچەکە دەگۆڕێ، یعنی بەرز دەبێتەوە بردە، یەکەم جار سی بووە، دوایی دەگۆڕێ. ئێستا دێن داوای دیسێتە لەسەر دیتی کردووە، کەواتە دێن داتاشەوی هەدوولای وە دەگرین، داتاشەوی تانسێتا و ئەو بەرەش وە دەگرین. داتاشەوی تانسێتا دەبێتە یەک کۆ تان تواندووی سێتا، تەوان دیسێتە بایتی، دیسێتە بای دیتی. داتاشەی ئۆلاژ وە دەگرین دەبێتە تەمان یەک لەسەر سی، یەک لەسەر سیەکە دێتە دەرێ دیێچ بای دیتی، دیێچ بای دیتی. ئەوە یەک لەسەر سیە، یەک لەسەر سیەکە ڕەقەمە، دوایە دیێچ بای دیتی. لەبەرەوەی داتاشەوە بێ تیە، داتاشەی هەردوو لامەوەگرت یە لایە تان داتاشەکەی تان سێتا دەبێتە یەک کۆتان تواندووی سێتا، دیسێتا بەپێیتی دیتی. داوای ئەوەی کردووە ئەوە دۆزینەوە، داتاشەی ئەو لایەش ماوەگرت بۆ یەک لەسەر سی دیێچ بای دیتی. ئێستا ئەوە تان تواندووە، تان یەکە، تان تواندوو دەبێتە یەک دوجا، یەک دوجا شار دەبێتە یەک، دەبێتە یەک کۆ یەک دێ، یعنی دەبێتە دوو، یعنی دەبێتە دوو دیسێتا بای دیتی یەکسانە بە یەک لەسەر سی. ئەوەشمان هەیە لە پرسیارەکە داوێتی سێ، سێ دیێچ بای دیتی داوێتی لە پرسیارەکە سێ. لەبەرەوەی دەڵێ باڵۆنێک بە خێرایی سێ مەتر لەسەر سەکەند بەرز دەبێتەوە. بەرزبوونەوەکە ئێچە بەرز دەبێتەوە. تێکڕای گۆڕانەکەشی دەڵێ سێ. ئێستا ئاسانە، دی سێتا بای دیتی دەتوانی دۆزیەوە کە داواکرای پرسیارەکەیە. هەردوو لای جاران یەک لەسەر دوو دەکەین، ئەوە دەبێتە یەک لەسەر دە، ئەوە دەبێتە یەک لەسەر دە. هەردوو لای جاران یەک لەسەر دوو دەکەین، بۆ یەوە دوێنەمێنێ یەک لەسەر دە، جاران یەک لەسەر دوو، یەکسانە بە یەک لەسەر بیست، یەکسانە بیست ئار لەسەر ئێس. گۆشە بە ڕادیانە، ڕادیان لەسەر سەکەند، ئار لەسەر ئێس. ئەوەش داواکراوەکە بوو، یەک لەسەر بیست ئار لەسەر ئێس. ئەوەش پرسیاری پاس دەبوو. پرسیاری شازدەمان هەیە، دوایی پرسیاری شازدەمان هەیە. ئەوە لەبەرەوەی تێکڕای گۆڕانی گۆشە بوو، بۆیە یەکەشی بووە ڕادیان لەسەر چرکە. گۆشەکەمان بە ڕادیان حساب کردووە، ڕادیان لەسەر چرکە. پرسیاری شازدەمان هەیە، دوایی پرسیاری شازدە هەینە لاپەڕە ١١١. دوو فەرعاویش ئەلفوبایە، پێشە یەک درێژەکەی ٢٥ پێیە. ئەوکو لە پرسیارەکە دراوە، وتە پێشەیەکمان هەیە، ئەو پێشەیە درێژەکەی ٢٥ پێیە، ٢٥ فیتە، یعنی پێ لای سەرەوەی لەسەر دیوارەکەەوە، لای سەرەوەی لەسەر دیوارە، ولای خوارەوەی عارەبانەیەك بە خێرایی دوو پێلە چرکەیەك دا ڕایدەچێشێت. ئەو ولای خوارەوەی عارەبانەیەك لە بنیتی ئاوادە ڕوا بە خێرایی دوو فیت لەسەر سەکەن، دوو پێلە چرکەیەکدا، یعنی ئاوا بنەکەی کە ئاوا دێ سەرەکەش تەوان ئاوا دێتە خوارێ. کە بنی پێشەکە ئاوا دەڕوا حتما سەرەکەشی دێتە خوارێ، لەبەرەوەی درێژی پێشەکە خۆ ناگۆڕێ، یا ٢٥. تەجروبەی بکەن پێشەیەک ئاوا دیوارەوە بنێن، بنەکەی بە ولایە بن، تەماشەکەی سەرەکەی دێتە خوارێ. ئەو مەسافەیە لێرە بۆ ئێرە نووسێتی ئار، ئەوەش خێراییەکەی خێرای عارەبانەکە دوو فیت لەسەر چرکەیە. فەڕی ئەلف دەڵێ خێرایی دابەزین لای سەرەوەی پێشەکە لەسەر دیوارەکە چەندە کاتێک لای خوارەوەی حەوت پێ لە دیوارەکەەوە دوور بێت.
یعنی ئەو مەسافەیە دەڵێ حەوتە خێرایی دابەزینەکەی چەندە؟ ینی دی ئار بای دی تی دەوێ، ینی کە ئاوا دەڕوا ئەوەش کە دێتە خوارێ تێکڕای گۆڕانی ئەو ئاڕەی دەوێ، دی ئار بای دی تی دەوێ فەریالف. ئەمەزین دەکەینە هاوتیسە و دەکەینە ئەوەیە تەمان پێژەکە، ئەوە پێژەکەیە، ئەوە دیوارەکەیە، ئەوەش مەسافەکە، یانی کرمانە سێ بۆشە. مەسافەکەمان ئێکسە، بەرزی پێژەکە ئارە، ئەوەشمان هەیە 25. ئەوە درێژی پێژەکەی، ئەوە پێژەیە، ئەوە پێژەکەیە، ئەوە دیوارەکەیە، ئەوەش بنی پێژەکەی عارەبانێک ئەلێرەیە، عارەبانێک ئەلێرەیە، ئاوا دەڕوا، خێراکەشی دراوە. دەوێت دی ئار بای دی تی بدۆزینەوە، دەوێت دی ئار بای دی تی بدۆزینەوە، دی ئار فەڕی ئەلف، دی ئار بای دی تی. لەبەرەوەی کە پێژەکە ئاوا دەڕوا، ئارەکەش کەم دەبێتەوە، ئارەکە دێتە خوارێ، ئەو سەرایی دێتە خوارێ، ئێرە دیوارەکەیە، ئێرە ئەو سەرە دێتە خوارێ، کە ئەو سەرە ئەو بنە ئاوا بڕوا، ئەو سەرەش دێتە خوارێ، کاتە دیار بای دی تی دەوێت لە پرسیارەکە. تێکڕای گۆڕانی بەرزی پێژەکە فەڕی ئەلف لەوە دەست پێ دەکەین. سێ گۆشەیەکی گۆشە وەستامان هەیە، دەڵێن 25 توان دوو، یعنی ژێ توان دوو، ئیسانە بە ئەو لای توان دوو، کۆ لای توان دوو، یعنی ئار توان دوو، کۆ ئێکس توان دوو، هەلەوە دەست پێ دەکەین. ژێ توان دوو ئیسانە بە ئەو لای توان دوو، کۆ لای توان دوو، ئێستا ئار توان دوو، ئەوە دەبینەوە بەرەوەی، یعنی دەبێتە ئار توان دوو ئیسانە بە 25 کەم ئێکس توان دوو. ئێستا ڕێژی هەردوو لای وەردەگرین، یعنی ئار ئیسانە بە ڕێژی ئار توان دوو ئارە، ڕێژی ئەوەش وەردەگرین، دەبێتە 25 کەم ئێکس توان دوو. ئێستا دراوە ئێکسەکە، دەبێتە 25 کەم ئێکسەکە دراوە حەوتە، دەپرسیار دەبێتە حەوت توان دوو، حەوت توان دوو دەکا چلونۆ، حەوت توان دوو دەکا چلونۆ، ئەوەش ئێکسانە بە ئار دەبێتە 24 ئەزم 25 کەم نافوو 25 توان دووەوە، توان دوو کەمانە بچوو، توان دوو کەمانە بچوو 25 توان دووە، دکاش 25 کەم سلونۆ ڕاکێوە دەگری وەبزەم ببێتە 24. فیت دەوێتە 24 فیت، ئەوە ئارمان دیتەوە. ئێستا دی ئار بای دی تی دۆزینەوە، ئەوە یاساکەی ئارا، ئێستا ئەوە یعنی ئارمان هەیە توان دوو کەم ئێکس توان دووە، هەر بە پێشەوەی داینینەوە ئەوەمان هەبوو، یعنی 625 625 توان دوو کەم ئێکس توان دوو 25 زارام 25 625. ئێستا ئەومان هەیە یان هەر لێکەم جارەوە یان دەتوانین ئەوەی وەربگرین. ئێستا دی ئار بە دی تی وەردەگرین، داتە شەوی ئار بە پێی تی، ئەوە ڕەگە دەبێتە یەک لەسەر دوو جاران ڕەگ، دوو جاران ڕەگکە خۆی دەنووسینەوە، 625 کەم ئێکس توان دوو لەسەرەوە داتەشای بنڕەگ، داتەشای 625 سفرە، داتەشای کەم ئێکس توان دوو کەم دوو ئێکس، ئەوەش دوو لەگەڵ دوو دەڕوا، ئەین دەمێنێتەوە دی ئێکس بای دی تی، دەمێنێتەوە کەم ئێکس لەسەر ڕەجی 625
کم اکس توان دو او دی آر بای دی تی کم آنه یعنی دی آر بای دی تی اکس آنه با اکس توانی نموی تعویز که نو اکس کم آنه حوتا اکس او رگش من دکاتا 24 کاتا دبیتا کم حوت لسر اوندش او حوتا حوتوان دو 625 کم حوتوان دو دبیتا رکی ور بی دبیتا 24 دبیتا زارانی افو زارانی او ما نکدو دیکس بای دیتی ما نکدو دبری داتشو پپی تیه زارانی دیکس بای دیتی دیکس بای دیتی زارانی وش ما نکدو دبیتا کم حاوی دستر 24 او اونده آیا هنده دبیت که حاول دست بسیار زارن دیکس بایدی تیشمنه یا لبسیاره که دره آد دو اکسانه با کم حاول دستر بسیار لگل دو دکه دوازده کم حاول دستر دوازده فید دستر سکند فید دستر سکند چی ما کرد؟ هدین داتاشا ما ورگید داتاشای او نقشه پی تی داتا شاکی دبیت یک لسته دو جان رک زاران لسته روش داتا شای بن رگا هر وها کرد ما کرد دو لگل دو کدی کم زاران دیک زسته دیتی ما کرد خریب دیسان نبیرم چه زاران دیک زسته دیتی ما کرد دیک زسته دیتی جدرا ولی پرسیارگا دو دلائه پیجه درجه که 25 پیه عرف خیرهی دوازین لیسته رو عربانه که به خیرهی دو پیه سرکه یک در رای ده چشد عربانه که به خیرهی دو پیه سرکه دو پیه سرکه یک ده یعنی دو یعنی دی اکس بای دی تی اکسانه با دو فید لسر سکند معنی اوه او عربانه به خیرهی دو پیه سرکه یک ده آواره ده چشید معنی دو پی دو فید لسر سرکه دی اکس بای دی تی استا که ده من نایو اکسا که من حوتا اوش من حوتا ده نیو اوش دو او حوتا اوش حوتا او این دو او همون لپرسیار دراو باشی اوی لیدید دبید حوت ناقص حوت لسر بیستوار زاران دو دبید ناقص حوت لسر دوازده فید لسر سکند او دی آر بای دی تی او چیا دی آر بای دی تی او فرعی الفو فرعی با داوی چی دکا فرعی با داوی تلا تکرای گورانی روبری او سی گوشی که پیشکر اگل دیواره او زوی که دروسی دکار دو زوا که تلای خواروی پیشکر حوت پیل دیواره که دور بید یعنی هر حوت پی دوره او یکسا هر حوتا برام تکرای طبعاً که او سر دیت خواره و او روبری و سه گوشش دو گوره داره تکرای گورانی او روبری ها بدوزه و همه یاسای روبر دنوسین ای روبری سه گوشه ای روبری سه گوشه ای روبری او سه گوشه که همانه او سه گوشه که همانه فرعی باید تکرای گورانی روبری او سه گوشه دوزینه و روبری سه گوشه اکسان به اگرسه دو او بنکه ها اوش برزیه اوش برزیه یعنی یک بسه دو زارم بنکه زارم برزی یک بسه دو بنکه زارم برزی یک سانه ای یک سانه با یک بسه دو یک اس آر سانه با یک بسه دو اکس آر یک اس بنکه که برزی کشی آره او بنکه اوش برزیه بسه دین او یک رسته دو یک ساره ای یک سانه با یک رسته دو یک سار دین ایج رسته روی دکین نبروی داتشاوی دوی داتشاو بپی کات داتشاو بپی کات داتشاوی روبر بپی کات یعنی تکرای گورانی روبر یعنی داتشاوی روبر
دی ای لسر دی تی معنی معنی تێکڕای گۆڕانی ڕووباری یعنی دی ای لسر دی تی دی ئەوە چیە؟ تێکڕای گۆڕانی ڕووبار تێکڕای گۆڕانی ڕووبار ئەی ڕووبەرە کە داتاشان وەرگرت بە پێیکات دەبێتە تێکڕای گۆڕانی ڕووبار یەکسانە بە یەک لەسەر دووکە بە ژمارەیە با تێکەڵی نەکەین داتاشەوی ئێکس و ئار یەکەم زاران داتاشەوی دۆم زایدەن دووەم زاران داتاشەوی یەکەم یەکەم یعنی ئێکس داتاشەوی دۆم یعنی دی ئار بای دی تی کۆ دووەم یعنی ئار داتاشەوی یەکەم یعنی دی ئێکس بای دی تی دی ئەی بای دی تی یەکسانە بە یەک لەسەر دوو ئێکس مان هەیە حەوتە دی ئار بای دی تی پێشتر دۆزیمانەوە لە فەڕی ئەلف سالب حەوت پێشتر دۆزیمانەوە سالب حەوت لەسەر دوازدە بوو کۆ ئارمان هەیە ئارمان هەیە بیست چوار بوو ئارمان هەیە بیست چوار بوو دیەکس بای تیشمان هەیە دووە دیەکس بای تیشمان هەیە دووە زاران دوو دی ئەی بای دی هەموویمان هەیە کەواتە توانین حسابی بکەین ئێکسمان هەیە دی ئار وای دی تیمان هەیە سالب حەوت لەسەر دوازدەیە ئارمان هەیە بیست چوارە دۆزیمانەوە لە فەڕی پێشوو ئارمان هەیە تا بیست چوارە ئارمان هەیە فەڕی پێشوو دۆزیمانەوە بیست چوارە دی ئێکس بای دی تیشمان هەیە لە پرسیار دراوە دووە ئێستا دەتوانین ئەو ژمارانە هەموو حساب بکەین دەبێتە 527 بۆ کولکتێب نووسراوە لەسەر 24 چی فی تواندو لەسەر سەکەند فی تواندو لەسەر سەکەند لەبەرەوەی تێکڕای گۆڕانی ڕووبەرە دەبێتە فی تواندو لەسەر سەکەند 500 بە نزیکەی دەبێتە ئەوەندە 527 لەسەر 24 فی تواندو لەسەر سەکەند ئەوەش پرسیاری 16 بوو